بەسپەرستیەک بە دیارییاری سینی و زەرفەوە کاتەکانیان بەسەر دەبن کە هیچێکە لەو یاریانەی کە لە مانگی ڕەمەزاندا ئەنجام دەدرێت. سینیەک و 11 زەرفی مەز کەرکوچەکان بەبێ جیاوازی نەتەوەیی و ئاینی لە زۆربەی چایخانەکانی شارەکە کۆ دەکاتەوە و گیانی برایەتی و پێکەوەی نێوانیان زیاتر دەچەسپێنێ. سەرباری ئەوەش کاتێکی خۆش و دوور لە شێشە و گرفتەکانی شەوگار بەسەر دەبن. کورد و تورکمان و عەرەب پێکەوە یاری دەکەن و یاریەکەش بۆتە بەشێک لە کولتوری ئەوان. ئەمە یاریەکی پێلێن سینوزەرف یاریەکی زۆر خۆشە فۆلکلۆریە، سەردەم نەتەوەکان یاریەکەن. ئەم یاریە پێلێن سینوزەرف تایبەتمەندی خاصی مانگی ڕەمەزان واتا بینین لە هەموو گەڕەکە فۆلکلۆرەکانەیە. یاریەکە بڵێین وەکو عەرەب حیبسەکات، بەس ئێمە لای ئێمە بە تایبەت لای کورد و تورکمان مەشهورە بەم یاری سینوزەرفە. بە بۆنەی مانگی ڕەمەزان و دامشین ئەم یاریانەکەین، یاریەکی قەدیمەین، کوردەواری کۆنا لەگەم برا بەڕێزانە کورد عەرەب تورکمان، ئینشاءاللە هەموومان فەرقمانی هەموو یار برایە. یادەوەریەکی خۆش یانەوە ساڵانە لەناو مانگەکە بەسەرەکەینەوە. لە مێژ ئەم یاری هەیە، یاریەکی فلگلۆریە، یاریەکە کە خەڵکی کەرکووک ئەم یاری ئەکە لە مانگی ڕەمەزانە بە کورد و بە تورکمان بە تایبەتی جەبرا عەرەبە خاشبن. کورد عەرەب ئیتر تورکمان هەموو وەکو برا وایە لێرە. بەشێکی دیکە لەو گەنجانەی کە شەوانە یاری سینوزەرف دەکەن لای خۆیانەوە سوپاس و ستایشی هێزەکانی پێشمەرگەی کورسانیان کرد لە پای ئەوەی ئەمن و ئاسایشیان بۆ کەرکووک بەردەستە کردووە. دەشڵێن ئەگەر پێشمەرگە نەبووایە ئەوە ئێستا ئێمە شوەکو ئەو شارانەی کە داعش داگیری کردوون نەمانەتوانی بە ئازادی و بە ئارامی بژین. سای سەری پێشمەرگەوە ئێستا لە شاری کەرکووکە هەموو قۆمیەتەکان کورد و عەرەب و تورکمان لەم ڕەمەزانە داشەوانی خۆمان بەسەر دەبین و بە یاری سینوزەرف بێ هەرچی یاریکی کولتوری بێ کە لە شارەکەمانە هەیە، ئەوش هەموو یەگەڕێتەوە بۆ هێزەکانی پێشمەرگە کە پاراستنی شاری کەرکووکیان پاراستووە. بەسای پێشمەرگە و ئێمە شەوانە تا بەیانی کەس ناخەوێت ئەمووی لە یاریە و لە سینوزەرفە و ئەچنە مزگەوت و خەڵکە چێتە بازار. سینوزەرف یاریەکی لە مێژی کەرکوچەکانە. کەرکوچەکان لە مانگی ڕەمەزاندا بەسەر جەمچین و توێژەکانیەوە بەسەر جەمنەتەوەکانەوە کۆ دەبنەوە و یاری سینوزەرف دەکەن. هەروە خۆشیان دەڵێن لە سای هێزەکانی پێشمەرگەی کوردستاندا بە ئارامی و بە ساقامگیری شەوانە ئەم یاری ئەنجام دەدەن. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. پێش کۆتایی سەردێڕی هاوڵەکانتان بیردێنەوە.